بەڕاستی ئەمڕۆ لە یادی 24 ساڵەی شەهیدبوونی یەکێک لە فەرماندە ئازاد و قارەمانەکانی ملەتەکەمان شەهید مەحموودی مەلا عەزە کە یادی 24 ساڵەیەتی ئەمڕۆ هاتوینە بۆ خزمەتی خانەوادەکەی و خەڵاتی ڕێز لێنانمان پیان بەخشی هەر ئەوەنە ئەتوانین بڵێن کە ئێمە بەردەوام دەبین لەسەر ڕێبازی پیرۆزی ئەو شەهیدانەی خۆمان و درێژە پێدەری ئیش و چالاکیەکانیان ئەبین و هەولی بەردەوامی خۆمان ئەدەین بۆ ئازادی و دیموکراسی ملەتەکەمان بلەم بۆ ڕۆژەدا سەردانیان کردووی خەڵاتی ڕێزێنانیان ناوە دایانە بخێزانی شەهید مەحموو شەهید مەحموو شەر لە سەرەتاوە ئەو ڕۆژەی بە خۆی دانابوو کە شەهید دەبێت ئێمەش زۆر شانازی ئەکەین بە شەهیدبوونەکەی وە و سەربەرزین و شانازی پێوەکەین شەهید مەحموو تەنها لە ئێمە نەشووە بگرە لە هەموو کورد بە تایبەتی ناوچەی گەرمیان خانەقین